2 مانگە ڕۆژ لە دوای ڕۆژ قەیرانی سوتەمەنی لە هەرێمی کوردستان زیاتر قوڵ دەبێتەوە. ئەمە نوێترین نرخەکانی بنزینە لە شاری هەولێر. نۆرماڵ 1650 دینار، محەسەن 2250 دینار، سوپەر 2400 دینار و لترێک غازیش لە 450 دینارەوە بووە بە 700 دینار. تاکە تروسکایی بۆ شوفێران بنزینی 750 دیناری پاڵپشتیکراوی حکومیە، بڕەکەی هێندە کەمە، نیوەی شوفێران دوای چەند کاژمێر نۆرەگرتن بەشیان نامێنێت. چەند ڕاوەستای؟ وڵا تقریبان 40 دقیق دەبی ڕاوەستای ناوەستەش بەنزینخانە قەپات دەکات دەرێ بنزین نما. بنزین نما ئارێ وڵا باشە لۆ خۆت تاکسیشکە و بنزین یەبڕۆ 1500 تێکە و پاردەوە لێدا. بەناومێدی دەگەڕێەوە. ئارێ وڵا بەناومێدی دەگەڕێنەوە الحەمدولله سوپاس بۆ خۆی گەورە. ئەو وەزعە ئەوها دەبی لۆم بۆ؟ وڵای وەزعەکی زۆر خراپە بەس چ بکەین؟ هیچ دەسەڵاتمان نیە نازانین چ بکەین. بەشت دەکات وەکو شوفێری تاکسی وڵای زۆر ڕەزالەتە وەزعەکە. ئارێ وڵا غاز دە لای بە 700 بنزین بە 1500 لە دەرێ بەک ئاوادەیە سڕەش 2 ساعات 3 ساعات دەبی لە سڕەبی و دوایژەوە بەناومێدی و ڕۆشتینەوە ڕۆ لە خوای بەزادی دەرێ نمای الحەمدولله. غاز 750 بۆ 700. ئارێ وڵا بە 700 دیناری ئێستا. ئەگەنا بە غازەکەشمان دەگرای بینە بۆ ئێستاکانە غازەکەش تێک چوو. بە 450 دینار لە مووسڵ لە شێخانەوە تێ دەکەی لێرکوانە بە 750 دینارە باشە. خراپترین بنزین ئەگە لەوە تێ نەکەی 750 باشە العاقی بنزینەکی باشە لۆمە. ئەگەنا ئێستا خراپترین بنزین لە بنزیخانەکان بە 1350 دینارە، کوالێتەکەشی سفرە. ئەوەیە ئارێ وەڵا ئەوە بزانم دەرێ بنزینیش نەما. نیو ساعت ڕاوەستای نەژم. نیو ساعت 40 دقیقەوە بزانم دەرێ بنزین نەما. دەفەرمودەی یعنی ئەوە ژیانتە. شوفێران لە دۆخێکی سەختدان و حکوومەتیش بێباکە هاوشێوەی هەموو قەیرانەکان ئۆباڵی کێشەکە دەخاتە ئەستۆی بەغداد. ئەمەش ئاسانترین پاساوە بۆ خۆدوزینەوە لە چارەسەر. ئەم شوفێرە دەڵێت ئەم بارودۆخە ئۆباڵی لە ئەستۆی میلەتێکی بێدەنگ و حکوومەتێکی بێباکە. ئێستا هاتمەوە بنزخانێ و نیو ساعات دەبی ڕاوەستایمە ئێستا ناکە گوتیان بنزین نەمایە. ئێ نازانین چ بڵێ ینی نە حکوومەتت هەیە نە میلەتت هەوە میلەتەکەش هەو نییە. ئەگە میلەتەکەەوە بی ئەو هەموو سیارە هەر هەمی ڕۆشتین یەک کەس نانەوەشت ینی دوو قسەی بکەی دوو کەس جورئەتی نیە قسەی بکە ینی نە کەس دەتانی قسەی بکە نە کەس جورئەتی قسەی بکە و قسەش دەکەی ئەو میلەتە سبێن لە کۆمنتی هەموو لۆ دەکەنە سوعبەت و نوکتە و کۆمیدی ئەو شتانە ینی میلەتەکە هەو نیە بەداخەوە لێدانە لە شکۆ لە کەڕامەت لە ئەخلاقی تاکت بە تاچی میلەتی کورد. لۆ چی کردێ میلەت؟ والله میلەت زانیت چی کردە؟ میلەت بێدەنجی کردووە قوبوڵی کردووە بنزین دەبتە 2000 قوبوڵ دەکات بستە 4000 قوبوڵ دەکات غاز نییە قوبوڵ دەکات کارەبای نادەی زیاد دەکات قوبوڵ دەکات هەموو شتێش قوبوڵ دەکات و میلەتەش مستحقە. دەستێکی ئەمین حکومڕانی ئێمە ناکە دز و زەردە و مافیا بەڕێوەمان دەبە. حکوومەتی هەرێم و بەتایبەت ئەم کابینە ماوە بەسەرچووە کە 7 ساڵە لەسەر دەسەڵاتە دەیان قەیرانی لەسەر شانی هاوڵاتیان کەڵەکە کردووە و بەبێ ئەوەی هیچیان چارەسەر بکات خەریکی درێژەدانە بە تەمەنی نایاسایی خۆی. هەرێمی کوردستان تاکە شوێنی ناوچەکەیە کە خاوەنی سەدان هەزار بەرمیل نەوتی ڕۆژانەیە و خەڵکەکەی سوتەمەنی بە گرانترین نرخی جیهان دەکڕن. کەینێ دەبی برین خەمی قەیرانی بنزین و غاز و نەفتمان نما. ئیبراهیم زیاد کەناڵی ئاسمانی پەیام هەولێر.